بەناوی خوددا دووبارە سڵاوتان لێبی قوتابیانی خۆشەویست گەڕاینەوە لاتان بۆ ڕوونکردنەوەی chapter 2 لە ئیپسۆد 4 بە ناونیشانی What I Heard in the Apple Barrel لەناو بەرمیلە سێوەکە جێویستی چ بووم بەر لەوە قوتابیانی خۆشەویست لەوانەی پێشوودا ئەمە ئاماژەمان بەوەی کردکەوە ژیم هەندێک وردەکاری گەشتەکەی پێگوتین کە گوتی کەشتێکە سەلماندی زۆر باشە و تاقمی دەریایەکە لێ هاتوو بوون و کاپتنیش بە دڵنیاییەوە دەیزانی چ دەکا و هەروەها ئاماژەمان بەوەی داکەوا مستەعاڕووی یاریدەدەری کاپتن سمۆڵەتی لە شەوەکی زریانی و تاریکدا دیار نەما و کاپتن سمۆڵەت گوتی هەبی و نەبی لەلایەکی کەشتێکەی بەربوویتەوە و لە بۆی سەرخۆش بوو و لە ناوچووە و مردووە ئەوزە لێرەدا قوتابیانی خۆشەویست ئەوان هێشتا هەر لە گەشتەکەدانە هێشتا نەگەیشتینە دوورگەی گەنجینە لە ڕێگایانە ژیم دەڵێت Before we arrived at Treasure Island بەر لەوەی بگەینە دوورگەی گەنجینە Something happened that dramatically changed what I thought of Long John Silver. شتێک ڕوودەدا کە بە تەواوی یاخود بە قوڵی تێڕوانینی جیمی دەربارەی سڵڤەری دەگۆڕی. با بزانین ئەو شتە چییە کە ڕوودەدات و کە تەواو جیم یەقینی لە بۆ دروست دەبیتن و سەبارەت بە سڵڤەری گۆڕانکاری لە بیر و بۆچوونی دروست دەبیتن. دەڵێت On the deck of the ship was a barrel of apples. لەسەر پشتی کەشتەکەی لەسەر ڕووی کەشتەکەی بەرمیلەکی سێوی هەبوو دیارە ئەوانە سێوی لە ناو سندوقی ناکەن لە ناو بەرمیلی دەکەن ئەوزە جیم دەڵێ One evening when I had finished work ئێوارەشیان کاتێک جیم لە ئیشکردنێ تەواو دەبیتن I went up on deck to get an apple دەستە سەر کەشتەکەی سەر ڕووی کەشتەکەی لۆ ناو بەرمیلەکەی دەچی بۆی سێوەچی بینی واتە ئەو بۆوە چووە بۆی سێوەچی دەست بخاتن دیارە برسیتی پرسیارمان دەڵێ جیم climbed into the barrel to dash جیم هەڵگەڕا بەسەر بەرمیلەکەی هەڵگەڕا یا چوە ناو بەرمیلەکەی لۆی چ بکاتن گوتمان بۆی سێوێکی بۆ خۆی بینی دەڵێن to get himself an apple بۆی سێوەچی دەست بخاتن to have a sleep بۆی خەوی لێ بکەوێ ڕاستە دواتر باز دەکەین خەوی لێ دەکەوی لە ناو بەرمیلەکەی بەڵام ئەو نەچوو بۆ خەوی لێکەویتن چوو بۆ سێوی بینی To listen to Silver and others بۆی گوێ لە سڵڤەر و کۆمەڵەکەی ڕابگری ئەوەشیان وایە گوێ لە سڵڤەری ڕادەگری یاخود گوێ لە سڵڤەری دەبی بەڵام ئەو مەبەستی ئەوە نەبوو هەرچوو بوو سێوی بینی و ئەو ڕووداوە ڕوودەدات I climbed into the barrel جیم هەڵدەگەڕێتە سەر بەرمیلەکەی واتە دەستە ناو بەرمیلەکەی and found that there were hardly any apples left جیم دەبینی بەحاڵ چەند سێوەکی ڕزی لەوێن دەرێکەمانە بەڵام لەبە ئەو دوو سەبەبەی خەوی لێ دەکەوی جیم but sitting down there کاتێک لەوێ لە ناو قوڵایی بەرمیلەکەی دادەنیشی in the dark لەبە ئەوەی تاریکە ئەوێن دەر و هەروەها with a gentle movement of the ship بە جوولەی نەرمی کەشتێکەی کە کەشتێکە بە نەرمی دەزوولێ جیم چی بەسەردێت I must have fallen asleep جیم دەڵێ بە تەئکید دەبی خەوم لێکەتبی چکە دواتر باز دەکەین چۆن بەخەبەر دێ واتە جیم چوە ناو بەرمیلە سێوەکەی بۆی سێوی لە بۆ خۆی بینیتن ئێوارەکەی کە تەواو دەبیتن و کە دەستە ناو بەرمیلەکەی لەبەر ئەوەی زۆر تاریکە و هەروەها کەشتێکە بە جوڵەکی نەرم دەڕوە جیم خەوی لێ دەکەویت پرسیارمان In the apple barrel Jim must have fallen asleep because لە ناو بەرمیلە سێوەکەی جیم دەبی خەوی لێکەدوی چونکە سەبەبەکە گوتمان هەم داک تاریک بوو هەم gentle movement of the ship هەم کەشتێکە زۆر بە نەرمی دەزوولە وەڵامی ڕاستمان of the gentle movement of the ship بەهۆی جوڵەی نەرمی کەشتەکەی طبعا داکەکەی نەدایە ئەو بداتن ئەویشان هەر دروست دەبی ئەویش دەبتە ڕێزن لە بۆی Suddenly I woke up لە ناکاوەک جیم بەخەبەر دێ ئەوە زۆر گرینگە بە چ بەخەبەر دێتە As someone sat down heavily against the barrel کاتێک کەسێک بە توندی پاڵ بە بەرمیلەکەی دەدا بەرمیلەکە دەزوولێ و جیم بەخەبەر دێ ئەدی ئەو کەسە چێیە Then the man began to speak. It was Silver's voice. پیاوەکە دەستی بە قسەکردن کرد ئەوە دەنجی سڵڤەری بوو واتە جیم بە دەنجی ناسیەوە کە ئەوە سڵڤەرە ئەوە گرینگە قوتابیانی خۆشەویست جیم بە دەنجی سڵڤەری بەخەبەر نەهاتیە بەڵکو کاتێک دەڵێ ئەسەمان یاخود as someone sat heavily against the barrel کاتێک کەسێک بە توندی خۆی بە بەرمیلەکەی دادەدا جیم بەخەبەر دێ دواتر کە کەسێکە قسەی دەکاتن جیم لە بۆی ڕوون دەبتەوە ئەوە سڵڤەرە ئەدی سڵڤەر چ دەکا بەر لەوەی Frightened I sat and listened جیم حەز بە ترس دەکاتون دادەنیشی لە جێی خۆی و گوێ ڕادەگری بزانی سڵڤەر چ دەرێکەن لێرەدا سڵڤەر وەکو دواتر بە ڕوونی ئاماژەی پێدەدەین
لەگەیەک لە تاقمی دەریایەکەی کە کەسێکە ئاغا دۆزیتەوە دەیەوێت گەندەڵی کاو بهینتە ڕێزی خۆیان. ئەوجا دیارە پێشتر سڵڤەر زۆر بە موهیمی قسەی کردیە دەربارەی خۆی لە بۆ ئەو قوربەسەرەی لۆیە کابراواتێک گەیشتێ سڵڤەر لە پێشودا کاپتن بووە. سڵڤەر دەڵێ No, Flint was the captain, not I, said Silver. دەرێ ناکاکەنا فلنت کاپتن بوو ئەمن کاپتن نەبووم. Jim discovered Long John Silver's future plans when dash. کەی جیم پلانی سڵڤەری لە بۆ ڕوومبەوە زانی سڵڤەر بەتەمای چییە؟ طبعا ئەوەی گوتمان کاتێک کەوا چووە ناو بەرمی لە سێوەکەی وەکو دواتر باسی دەکەین ئەو پلانە چییە کە باسی دەکا سڵڤەر و زیاتر ڕوونکردنەوەی دەدەین جیمسی بۆ ڕووندەوتەوە. He was hiding in the apple barrel. لەو کاتەی لە ناو بەرمی لە سێوەکەی خۆی حەشاردا بوو. هەرچەندە ئەو لە سەرەتادا نەچوو بوو خۆی حەشاردا بەڵام کە گوێی لە دەنگەکەی بوو ئەوجا وەک دەڵێ خۆی مات کرد و گوێی خۆی قوت کردەوە لۆی بزانی چ دەرێتن. I looked after the supplies. سڵڤەر دەڵێ ئەمن لەو کاتی چاودێری ئەشیا و کەلوپەلم دەکرد. قوتابیانی خۆشەویست ئەوە گرینگە سڵڤەر هەم وەختی خۆی لە سەردەمی فڵنتی گەشتی دوورگەی گەنجینەی کردیا هەم لەسەر کەشتی هیسپانیۆلاش. لە سەردەمی فڵنتی he looked after supplies چاودێری کەلوپەل و ئەشیای کردیا بەڵام لەسەر کەشتی هیسپانیۆلا he's the cook ئەو چێشلێنەرە. ئەوە گرینگە دەبی فەرقی ئەو دوانە بزانین. واتە ئەگە بڵین لەسەر کەشتی هیسپانیۆلا ئیشی چییە دەڵین the cook چێشلێنەر بەڵام لە سەردەمی فڵنتی he was the one that looked after supplies چاودێری کەلوپەل و ئەشیای دەکرد. I lost my leg at the same time that Pew lost his eyes. دەرێ ئەمن قاچی خۆم لە دەستدا لە هەمان ئەو کاتێک کەوا پی و چاوەکانی خۆی لە دەستدا بەبەستی پێ بڵایندمانە ئەو کابرایی کە هات و بلاک سپۆتی دا بیڵی بەوزی. ئەگەر بپرسین لە چ کاتێک سڵڤەر قاچی خۆی لە دەستدا دەڵێن لە هەمان ئەو کاتێک کەوا پی و چاوەکانی لە دەستدا. ئەیکەی پی و چاوەکانی لە دەستدا لە هەمان ئەو کاتێک کەوا سڵڤەر قاچی خۆی لە دەستدا. ڕوونکردنەوەی نادات چۆنی و بەچێ. When Flint was the captain, the one-leg man was dash. لەو سەردەمی فڵنت کاپتن بوو دەریاوانەیە قاچەکە چ بوو؟ گوتمان چاودێری کەلوپەل و ئەشیای دەکرد. وەڵامی ڕاستمان looking after supplies. But later on I saw Flint's ship so heavy with gold. دەڵێ دواتر ئەمن بینیم کەوا کەشتی فڵنتی زۆر قورسە پڕیەتی لە زێر. دووبارە قوتابیانی خۆشەویست بە شێوەی پچڕ ڕووداوەکمان لە بۆ باز دەکات چووکە کورتە چیرۆکە تەفاسیری نەدایە. دەڵێ ئەمن دواتر بینیم کەوا کەشتی فڵنتی پڕی لە زێرە. I thought that it would sink. پێم وابوو کەوا ئەو کەشتیە نقم دەبێتن. said another voice, the voice of Dick. دەنگەکەی کە دەڵێتن ئاها ئەوە دەنجی چێە؟ قوتابیانی خۆشەویست ئەوە دیکە. ئەدی دیک چێە؟ The youngest man on board. گەنجترین یاخود لاوترین کەشتیوانی سەر کەشتێکەیە. He was the best of them all was Flint. ئێستا تێگەیشتم یعنی فڵنت لە هەمووان باشتر بووە لە هەمووتان مهمتر بووە فڵنت. قوتابیان ئاگاداری ناوی دیک و هەروەها دیرک بین کە پێشتریش ئاماژەمان پێدایە. طبعا دیرک ئەو کەسە بوو کەوا دوو زارفیکەی لێدا کە گوتمان ڕۆڵی بریتە لەوەی blow the whistle twice. بەڵام دیک ئەوە گوت پرسیارمان لێ بکرێت چێە دەڵێن the youngest man on boats گەنجترین لاوترین کەشتیوانی سەر کەشتێکەیە کە ئاغا وەختی خۆی لە بریستڵ دۆزیتیەوە و وەکو باسی دەکەین ئێستاکە لەلایەن سڵڤەرەوە گەندەڵ دەکرێت و سڵڤەر دەهێنتە ڕیزی خۆی. Well, I got 2000 from Flint. بەردەوام دەبی قسە لە بۆ دیکی دەکا دەڵێتن ئەمن 2000 خۆم لە فڵنتی وەرگرت. بە دیکی دەڵێ That's not bad for a simple sailor, is it? دەرێ ئەوەش پارەکی خراپ نییە لەو دەریاوانەکی سادەی وەچی من. وایە یان نا؟ بۆ ئەو قسەی بۆ دەکا. دەڵێ وەختی خۆی ئەمن دەریاوانەکی سادە بووم بەگە فڵنتی کەتوم 2000 خۆم وەرگرت. ئەتوش کە دەریاوانەکی سادەی بەگەرەمە بکەوی 2000 خۆت وەردەگری. واتە تەماعی دەداتێ دەیە بهینتە ڕیزی خۆیان. I put it all in safe, I put it all safe in the bank. It's all about saving. دەڵێ ئەمن هەموو پارەی خۆم هەردەگرم هەمووی لە بانقی دادەنێم. It's all about saving. زۆر گرینگە بزانی چۆن پارەی خۆت هەڵدەگری. بۆیە ئەو قسەی بۆ دەکا دەڵێ کە توش بەگەمەکەتی پارەی خۆت وەچی من هەر بگرە واتە بە ناڕاستەو خۆ ئەوەی دەڵێ بوو چێ لەگە توم و خەسوجێت لێبیتن. But where are Flint's men now? دیک پرسیار دەکات دەرێ بەس کا پیاوەکانی فڵنتی لە چێنە ئێستا؟ ئەویش دەڕێ وەڵا most of them are on board this ship.
وەڵا زۆربیان وە لەسەر پشتی ئەو کەشتیانە ئەوە چی جێ لەو قسانە ڕاگرتیا جیم ژێ لەو قسانە ڕاگرتیا ئەو زارە جیم دڵنیا دەبیتەوە کەوا سڵڤەر چەتەیە و کۆمەڵی فڵنتیا ئەها لە پێشودا ئاماژەمان پێدا جیم گوتی بەر لەوەی before we arrived at Treasure Island something happened that dramatically changed what I thought of Long John Silver گوتی شتێک ڕوویدا کە بە قوڵی تێڕوانینی جیمی گۆڕی ئەوەیە کە ڕوویدا and they are glad to earn a bit of money said Silver دەرێت دڵخۆشن بەوەی کە جارێکی دیکە بڕە پارەکی بەدەست بینەوە ئەو چەتانە واتە چەتەکانی فڵنتی زۆرینیان لەسەر ئەو کەشتیانە You see I save my money دەڵێ دەزانی چیە کاکە گیان سڵڤەر دەڵێتە دیکی ئەمن پارەی خۆم هەردەگرم Whereas those other gentlemen of fortune spend it on rum and a good time لە کاتێکدا چەتەکان لە شەڕاب و لە ڕابواردنێ سەرفی دەکەن کتابیانی خۆشەویست Gentlemen of Fortune وشەیەکی دیکەیە لە بۆ pirate لە بۆ چەتە طبعا بڕک بە مستەقەفی بەمانەی چەتەی بێتن لەبەرەوەی دیک تازە بەگەریان کەتیە و ئیدی دڵی ناسکە و بیر و باوەڕی پتەو نییە بۆیە سڵڤەر ڕاستە و خۆ بەخۆیان ناڵێ pirate چەتە بەڵکو Gentleman of Fortune بەکاردێنێ واتە ئەو کەسانەی کەوا بەدوو سەروەت و سامان وەن کە هەر چەتەنە و ڕێگری دەکەن بەڵام ئەو کەلیمەی بەکاردێنی کە ئەوە شەرمە بەسمان پێچەتەیە وەکو دواتریش بەڕوونی ژیم ئاماژە بۆ دەدات Then they have to go to sea again دواتر دووبارە ئەو چەتانە ئەو Gentlemen of Fortuneانە پێویستە بچنەوە دەریایە کەی دەچنەوە دەریایە When they have nothing left but their shirts کاتێک جگە لە قەمیسەکەی بەریان هیچی کەیان نەمایە ئەو نەیگوت ئەو whereas those other Gentlemen of Fortune spend it on rum and good time گوتی ئەوان پارەکەی خۆیان لە ڕابواردن و شەڕابی بەسەر دەبن کاتێک هیچیان بەدەستەوە نما تەنها کراسەکەی بەریان نەبی ناچارن جارێککە دووبارە بچنەوە دەریایە But I'm 50 now and when I finish this voyage دەڵێ ئێستا ئەمن تەمەنم 50 ساڵە پلانی سڵڤەری چییە کاتێک ئەو گەشتەی تەواو دەکا و ئەگە بە سەلامەت گەڕاوە و گەنجینەکەی هیناوە I'll be able to live somewhere for the rest of my life لە خۆم دەتانم لە شوێنەکی هێمن و چۆڵەوانی ئەو دەژیانەی مامە بەڕێکەم و بژیم کەوا دەرێتن دیک دەڵێ But he can't go back to Bristol after this said the other voice دەنگەکەی دیکە کەمە بەسمان پێ دیکە بە سڵڤەری دەڵێ بەس ئەتو پاش ئەوەی ناتانی بگەڕێەوە برستڵی واتە ئەگە تو بتەوێ ئەو گەنجینەی بەتەنێ ببەی و ئەوانە بکوژی یا لە ناویان ببەی هەر شتێک لەوانە ئەتو ناتانی بگەڕێەوە برستڵی ئەویش دەڵێ ڕایت ڕاز دەکەی قسەکەت زۆر تەواوە هەر بۆیە and my wife is getting all my money now دەرێ هەموو پارەکەی خۆم دایتە خێزانم با بزانین سڵڤەر لەگە داچی منداران پلانیان چییە پلانەکەی وایە هەموو پارەکەی خۆی بەر لەوەی گەشتەکەی بکاتن بە خێزانیدایە و خێزانی چ دەکا She's selling the spyglass میوانخانەی spyglass دەفرۆشی ئەو میوانخانەی کە لە بریستڵە و هی سڵڤەریە and she'll meet me somewhere away from Bristol دەڵێ وەش لە شوێنێک دوور لە بریستڵ دەمبینی ئەوە کەی when I'm finished explained Long John Silver ڕوونی دەکاتەوە دەڵێ کاتێکەوە ئەمن تەواو بووم لەو گەشتەی گەڕامەوە واتە پلانی سڵڤەری لەگە خێزانی ئەوەیە کاتێکەوە سڵڤەر لە گەشتەکەی بە سەلامەتی گەڕاوە لە شوێنێک دوور لە بریستڵ یەکدی ببینن و بەر لەوەی گەشت بکاتن سڵڤەر هەموو پارەکەی خۆی سەرۆت و سامانەکەی بە خێزانیدایە و خێزانی بە هەمان شێوە سپایگلاسی دەفرۆشیتن و لە شوێنێک دوور لە بریستڵ یەکدی دەبینن ئەوە پلان و بەرنامەیانە I like my job much better now I've talked with you said the young man کوڕە گەنجەکە دەڵێ ئێستا کە قسەم لەگە تو کرد زیاتر حەزم سووە پیشەکەم ئەوەش مانای چییە یعنی he got corrupted ئەوە گەندەڵ کرا ئەوە چوە ڕیزی چەتەکان بۆ Gentleman of Fortune قەناعەتی هات طبعا ئەو زمانی کەوا سڵڤەر پێی وێ قەناعەتی پێهینا بۆیە کە تازە هاتە ناو وەک بڵێ چوارچێوەی چەتەکان سڵڤەر هەندەچی بەسەردا هەر دەرێ بۆ ئەوی بیر و باوەڕ و یەقینی دانەبەزیدن دەڵێت You are a brave boy and clever too answered Silver دەری ماشەڵڵا ئەتو کوڕەکی زۆر ئازا و چاونەترس و نەبەردی وەزیرەکیشی And I've never seen a better gentleman of fortune قەت لە ژیانم پیاوی پیاوانەی وەچی توم نەدیتیە دەری قەت لە ژیانم چەتەی وەچی توم نەدیتیە بەس بە مستەقەفی چەتەی پێدەڵێ Gentleman of Fortune قەت کەسێکم باشتر لە تو نەدیتیە کە ئاوا بە دوای سەرۆت و سامان وەبی پاشوی
By the time I had begun to understand that ئەو کاتی جیم دوشتی زۆر گرنگی لە بۆ ڕوون دەبتەوە ئەویش چییە؟ یەکەمیان طبعاەوە جیم هەتا ئێستا پەر لە ناو بەرمی لە سێویە واجێ لەو قسانە ڕادەگری. When Silver said gentleman of fortune, he meant pirates. کاتێک سڵڤەر دەیگوت gentleman of fortune مەبەستی پێت چەتە بوو. وەکو گوتمان gentleman of fortune بە هەمان شێوە بەمانەی چەتەی دێ بەڵام وشەیەکە زیاتر پڵایتی تێدایە واتە بە ئەدەبانەترە لە وشەی چەتەی. و هەروەها old usediشە ینی لە قەدیم بەکاردەهات ئەو وشەیە. And I knew that he had just corrupted one of the honest men on the ship. و جیم بۆی ڕوون بەوە کە یەک لە پیاوە ڕازگۆکانی سەر کەشتەکەی گەندەڵ کرا. واتە جیم دوشتی بۆ ڕوون بەوە هەم gentleman of fortune بەمانەی پایرەت چەتە دێ و هەم یەکێک لە پیاوە ڕازگۆیەکانی سەر کەشتەکەی گەندەڵ کرا کە ئەو پیاوە ڕازگۆیە یەک لەو 7-8 کەسەیە کە ئاغا وەختی خۆی لە بریستڵی دۆزی بوونیەوە. پرسیارمان دەڵێت Jim knew that Silver had dashed when he was in the apple barrel. جیم بۆی ڕوون بەوە یازانی کەوا سڵڤەر چی هەیە کاتێک کەوا لە ناو بەرمی لە سێوەکەی بوو. A. All the crew on his side. تەواوی تاقمی دەریایەکە لەژێر لە لای خۆیتی لە لای وینە. ئەوە غەڵەتە وەکو دواتر باسی دەکەین. طبعا جیم ئەوەشی بۆ ڕوون دەبتەوە کە هەموو پیاوە ڕازگۆیەکان گەندەڵ نەکرانە. Buried Flint's treasure. نەخێر سڵڤەر گەنجینەی فلنتی نەشاردیتەوە بەڵکو فلنت بەخۆی گەنجینەکەی شاردتەوە. C. Corrupted one of the men on the ship. ئەوە دروستە یەک لە پیاوە ڕازگۆیەکانی سەرکەشتەکەی گەندەڵ کردیە. Got the treasure map. بە هەمان شێوە نەخێر ماپەکە لەکن جەماعەتی ڕازگۆیەکانە واتە لەکن ئاغا و دکتۆر لوڤسیە. The word dash meant being left on a distant island and dash was another name for the pirates in the story. کامە وشە بەمانەی ئەوەی دێ لە دوورگەچی چۆڵ بەتەنیا بەجێ بهێڵدرێ و هەروەها وشەیەکی دیکە کە لە بۆ چەتەکان بەکار هاتیە لە چیرۆکی دوورگەی گەنجینە چییە؟ با لە بەشی دوو دەست پێ بکەین چکە ئەوەیان لە داهاتوو باز دەکەین. ئەمە گوتمان وشەیەکی دیکە لە بۆ چەتەکان چییە؟ gentleman of fortune. gentleman of fortune. وەڵامی ڕاستمان دەبێتە سی. قوتابیانی خۆشەویست وشەی marooned بەمانەی being left on a distant island with only a gun to help you survive کە لە داهاتوو باسی دەکەین لە مەسەلەی بێنگەنی. maroon واتە لەلایەن هاوڕێ دەریاوانیەکانت لە شوێنێکی دوورێ دەست و چۆڵەوانی لە دوورگەشی بەجێ بێڵی بەجێ بهێڵدرەی تەنها چەکەکت پێ بدەن بۆی پارێزگاری لە خۆت بکەیت. ئەجەیە ئەوەتە ئەو چەکەت پێەیە ئەگەر بەرگەی ژیانت گرت بەردەوام بی یا گولە چلەتە پسەری خۆت دەی و خۆت لە کۆر دنیای بکەیەوە. Choose the wrong one out. کامە لەوانە غەڵەتە داوای غەڵەتەکەی دەکا. A. When Silver said gentleman of fortune he meant Dr. Livesey and his friends. کاتێک کەوا سڵڤەر گوتی gentleman of fortune مەبەستی دکتۆر لوڤسی و برادەرەکانی بوو. نەخێر مەبەستی پێشێ بوو مەبەستی پێ چەتەکان بوو کەواتە ئەوە غەڵەتە بۆی دەبتە وەڵامی ڕاست. ئەو دەرێ کامە لەوانە هەڵەیە. At the top of the chest there was a carefully folded suit. بەڵێ لەسەر سەرەوەی سندوقەکەی گوتمان قاتەشی دەقراو و لودراو هەبوو. Behind Captain Bill was his sea chest on a handcart. ئەوەشیان دروستە. گوتمان his handcart was following behind him on a handcart. واتە کاتێک کەوا Captain Bill هات لە دواوەی وی سندوقەشی دەریایی پێ بوو کە لەسەر عەرەبانێکی دەستی بوو. In the corner of the galley, Silver kept a parrot in a cage. لە ڕوکنەشی شوێنی چێشت لێنانەکەی سڵڤەر بە بەغاوێکی هەرگرت بوو یا خستبووە ناو قەفەزەشی. ئەوەشیان دروستە و کەواتە وەڵامی ڕاستمان تەنها ئەیە چکە و داوای غەڵەتەکەی دەکا. A few minutes later, Silver called another man over to the barrel. کەمێک دواتر سڵڤەر بانجی کابرایەکی دەکا نزیکی دەکاتەوە لەو لای بەرمیلەکەی. پێی دەڵێ Dick's with us, said Silver. Dick's with us یعنی Dick is with us. دەڵێ دیک بەگەرمان کات تەواو هاتە ڕیزمان. کابراش کە جواب بداتەوە Oh, I knew he would be. دەڵێ ئەوەش تەشی سپرایز نییە لە بۆم ئەکید دەمزانی بەگەرمان دەکەوی. ما ئەو دە و پلەی بەتووەیە هەروایە یعنی قوربە سەرەکی وا قەناعەت پێدەینی کە بەگەرمان کەویدن. ئەوە چییە ئەوەی کە جواب بداتەوە؟ Replied the voice of the coxswain, Israel Hans. Coxswain یاخود coxswain. قوتابیانی خۆشەویست پرۆنانسیشنی قەدیمی بە coxswain دەخوێندرێتەوە بەخۆشی لە مۆدرن بە coxswain دەخوێندرێتەوە. بەڵام لە کتێبەکەمان هەیە بە coxswain ترانسکریب کرایە بۆ ئێمەشە دەڵێن coxswain. دەنجی کۆکسوینەکە کە ناوی ئیزرائیل هانسە جواب بداتەوە. ئەی کۆکسوین چییە؟ کۆکسوین کەسێکە کەوە ئاراستەی کەشتەکەی دەگۆڕیتن بەرپرسە لە ئاراستە گۆڕینی کەشتی و هەروەها بەرپرسیارەتی بەلەمەکان دەکاتن. تقریبا لە کۆندا لە پاش کاپتن سمۆڵی ینی لە پاش کاپتن و
شيبس ئۆفیسەرە یعنی ئەمە کاپتن سمۆڵێتمان هەیە دواتر مستەعاڕۆمان هەیە ئەوە تقریبا دەبتا کەسی سێمی سەرکەشتەکەی لە پاش طبعا کاپتن سمۆڵێت و بەر لە کاپتن سمۆڵێتی ئەمە ئاغامانەیە کە ئادمیڕۆڵە واتە فەرمان ڕەوایە ئەجێ کاپتن سمۆڵێتە ئەجێ دواتر مستەعاڕۆی ڕەحمەتیە کە ئێستاکە مردیە نمایە قوتابیانی خۆشەویست با ئەو زانیاریش بدەین طبعا لە دەستپێکی گەشتەکەی 27 کەسن گەشت دەکەن بەڵام مستەعاڕۆ هەرزوو دیار نامێنێ و دەمریتن 26 دەمێنێنەوە لە ئێستادا 26ن قوتابیانی خۆشەویست ئەوەش گرینگە طبعا ئەمە گوتمان کاتێک بانجی پیاوەشی کرد گوتی دیکس ودەس ئەو کابرایە چێە ئەوە ئیزرایل هانزە و ئەگەر بپرسین ئیزرایل هانز ئیشی چییە لەسەر کەشتی هیسپانیۆڵە وەکو گوتمان کۆکسوین بەڵام ئەگەر بپرسین لە سەردەمی فڵنتی چ بوو دەڵێن فلنس گەنە تۆپ هاوێژی فڵنتی بوو بە هەمان شێوەی سڵڤەری واتە ئەو دووە هەم لەسەر کەشتی هیسپانیۆڵە بەرپرسیارەتیان هەیە و ئاماژەی پێکرایە هەم لە سەردەمی فڵنتی ئەمە گوتمان سڵڤەر لە ئێستادا دەکوک لە سەردەمی فڵنتی looked after supplies ئیزرایل هانز لە ئێستادا لەسەر کەشتی هیسپانیۆڵە کۆکسوین لە سەردەمی فڵنتی گەنەر واتە تۆپ هاوێژ But when are we going to do something? I want their food and drink, he said. Israel Han دەڵێ بەڵام کەنجی نێشتەچی بکەین هێرش بکەینە سەریان ئەمن خواردن و کەلوپەلی خۆراکی وانم دەوێ ئیزرایل هانز پێی باشە هەر لە ڕێگای هێرش بکەنە سەر ڕازگویەکان و لە ناویان ببان بەڵام سڵڤەر نا سڵڤەر عاقڵتر لە چی ینی لە بۆ حاڵی خۆیان لێزانترە سڵڤەر دەڵێت Now started Long John Silva دەرەجێ ڕاگرە کورە ئیزرایل هانز لەبە ئەو دوو هۆکارەی لە ئێستادا هێرشیان ناکەنە سەر Due to the following reasons they won't attack the honest men at this time لەبە ئەو دوو هۆکارەیە ئەو چەند هۆکاری خوارێ لە ئێستادا هێرش ناکەنە سەر ڕازگۆیەکان یەکەم دەڵێت Captain Smollett is an excellent sailor Captain Smollett دەریاوانێک یاخود کاپنێکی زۆر نایابە کەواتە لی دەگەڕین هەتا کەشتەکەی دەباتە دوورگەی گەنجینە ئەمە لە خۆمان تووشی زەحمەتی بکەین با ئەو کەشتەکەی لێ بخوڕی چکە وەکو دواتر باسی دەکەین سڵڤەر پلانی وایە ڕێگە بدەن بگەنە دوورگەکەی کە گەنجینەکەیان دۆزیەوە لەگەڵیان خستنە سەر کەشتەکەی دەرێ ئەو کاتی یا دەیان کوژین یا بەزیان دێڵین کە وەکو باسی دەکەین دواتر سڵڤەر پێی باشە بیان کوژن لەوێن دەرێکە واتە دەڵێ لەبەر ئەوەی کاپتن سمۆڵێت ئەکسلەنت سەیلە دەریاوانەکی نایابە لی گەڕێ با ئەو لی بخوڕی کەشتەکەی And the doctor and the squire have the map somewhere secret, which means I don't know where it is. Do I? دەڵێ وە ئاغا و دکتۆر لۆڤسی ماپەکەیان لە شوێنێکی نهێنی دانایە کە ئەمە نازانم لە چێە وێیاننا بەڵێ وەیە ڕاز دەکا ئەو نازانی ماپەکە لە چێیە پێویستیان بە ماپەکەیە ئەوە گەیشتنە دوورگەکەش طبعا هەرجارێ ناتوانن بگەن لەبەر ئەوەی لۆنگتیتیت و لاتیتیتیان نییە کە گەیشتیشن کرۆسەکان نیە نازان گەنجینەکە لە چێ شاردرایتەوە کەوابی دەڵێ لە بە ئەو دوو هۆکارەی لی گەڕێ بازارێ هێرش نەکەینە سەریان میتنەکەی تاخیر بکەین So I say that we wait until they found the treasure. سڵڤەر دەڵێ بۆیە ئەم پێم باشە چاوەڕێ دەکەین هەتا گەنجینەکەی دەدۆزنەوە and they've helped us to get on board. و یارمەتیمان دەدەن لە گەرمان دەخەنە سەر کەشتەکەی واتە پلانی ئیزرایل هانز پێی باش و هەر لە سەرەتا ڕێگە هێرش بکەنە سەریان بەڵام سڵڤەر دەرێت چاوەڕێ دەکەین هەتا دەگەینە گەنجین دوورگەکەی گەنجینەکەی دەدۆزینەوە لە گەرمان سەر دەخەنە سەر کەشتەکەی کە ئیشمان پێنما ئەو کاتی ئەو عیلاجیان دەکەین چارەسەریان دەکەین Silver told Israel Hans that he wanted to put off the mutiny for so long because سڵڤەر بە ئیزرایل هاندی دەرێت کە ئەو دەیەوێتن یاخیبوونەکەی بە پاش خات تاخیری کاتجارێ ئەوەی ئەنجام نەدا لەبەر ئەوەی سەبەب چییە؟ وەڵامەکان باتم شاکەین he wanted to wait to have the treasure on board ئەو چاوەڕێی دەکردکەوە کەشتێکە کە گەنجینەکە بدۆزرێتەوە و بخرێتە سەر کەشتەکەی بەڵێ ئەوە دروستە طبعا ئەو قسانەش ڕاست دەبی ئەگەر بڵین لەبەر ئەوەی کاپتن سمۆڵێت ئەکسلەنت سەیلەرە دەیەوێت ئێستاکە بەردەوام بیانگەێنتە وێندەر و نازانن ماپەکە لە چێیە بەڵام هەدەفە سەرەکیەکەی گوتمان ئەوەیە ئەو دەرێکە گەیشتینە وێندەر گەنجینەکەمان لەگە بدۆزنەوە سەرخەنە سەر کەشتێکەکەی ئەزە لەوێ لە ناویان دەبین لەبی دەڵێ کاپتن سمۆڵێت was not an excellent sailor for sailing the Hispaniola بە غڵەتی هینایتەوە was not an excellent sailor ئەوە هەڵەت دەبیتن The pirates did not know how to sail the ship کەشتیەکان نازانن چۆن ببورن کەشتیوانەکان واتە چەتەکان نازانن کەشتێکەی چۆن لێ بخڕن ئەوان دەزانن کەشتێکەی لێ بخڕن بەڵام کێشە ئەوەیە نازانن which direction to go بە چه ئاراستەک بڕۆن چکە ماپیان لەکن نییە longitude latitude هێلی درێژی و پانیان لەکن نییە وەکو دواتر ئاماژەی پێدەدەین He knew the exact location of the map on the treasure
بە تەواوی بەوردی شوێنی ماپەکە و ترێژەرەکە گەنجینەکەی دەزانی ئەوەش غەڵەتە گوتێ من نازانم ماپەکە لە چێندەرە. But we are all sailors on board this ship, cried Israel. Israel دەرێ ئەمە هەمومان بەخۆمان دەریاوانین دەتوانین کەشتی لێ بخورین. We don't need Smollett on the others. Smollett و ئەوانی دیکەمان لۆچیە با لە ڕێ بیان کوشین و لە خۆمان بچین گەنجینەکەی بدۆزینەوە. Silver پێی دەڵێ We can sail the ship, said Silver angrily. بە تووڕەیی دەڵێ ڕاست دەکەی ئەمە دەتوانین کەشتەکەی لێ بخورین بەڵام Who would know which direction to go? چێ دەزانی بە چه ئاراستەیەک بڕوە؟ لۆ نازانم بە چه ئاراستەیەک بڕۆن ئێ لەبەر ئەوەی گوتمان longitude و latitude compass bearing و ئەو شتانەیان پێ نییە نازان بە چه ئاراستەیەک بگەنە دورگەکەی. Listen, I know the type of man you are. Silver بە ئیسرائیل هاندی دەڵێتن گوێ ڕاگرە بەس ئەمن دەناسم ئەمن موخت دەناسم دەزانم ئەتو چنەوە عەبە شەرەشی. You never happy until you drunk and then you make mistakes. ئەتو کابرایەشی قەت دڵت خۆش نابی حتا شەرابی نەخۆیەوە. ئەجە کە شەرابت خواردەوە دەست بە غەڵەت و پەڵەتان دەکەی. پێی دەڵێت But I know how to do this. دەڵێ لۆ خۆمی لێگەڕێ ئەوە ئیشی منە سڵڤەر دەڵێت ئەمن دەزانم چۆن ئەو کارەی دەکەم چۆن کۆتایی بە چەتەکان دەینم ببورن بە ڕاستگۆیەکان دەینم هەرچەندە وڵاو قسە ژوایە کۆتایی بە چەتەکانیش دەینی لە ئاخیرەکەی چکە دژی چەتەکان هەڵدەگەڕێتەوە کە بە دەمانچەکەی ژێر قەدی خۆی جورج مێری دەکوژیتن لە ئاخیرەکان باس دەکەین. And believe me, if we do too quickly, then we'll hang. دەڵێ باوەڕم پێ بکە کاگی ئیسرائیل ئەگەر زۆر بە خێرایی ئەو کارەی بکەین ئەوە هەمومان لە پەتی سێدارە و چاردارە دەدرێین. All right, but when we do got them, what will we do to them? Asked Dick. Dickish کە قورب بەسەرە تازە بەگەر ئەو بەزم و ڕەزمەی کەتیا دەڵێ باشە بەس ئەگە دەستگیرمان کردن چیان لێ دەکەین؟ پێی زەحمەتە شتەشی دیارە؟ سڵڤەریش دەڵێ یەک لەو دوو شتانە. Yeah, we can leave them on the island. دەڵێ دەتانی لەسەر دوورگەکەی بەجێیان بێڵین or we can kill them. و دەشتانین بیان کوژین واتە ئەو کاتی دوو شۆیسمان لە بەردەمە. That's what Flint or Billy Bones would have done, said Silver. دەرێ ئەگەر فڵنت و بیلی بۆنزی ڕەحمەتی مابانی هەمان کاریان دەکرد واتە ئەگەر ئەوان مابانێ کە ئیشیان پێنمان یا ئەوەتە دایان کوشتن یا بەزیان دەهێشتن. سڵڤەر پێی وایە کامەیان باشترە. I say we ought to kill them. سڵڤەر دەڵێ ئەمن پێم باشە لەوێ بیان کوژین. We'll wait and then we'll do it, said Silver. دەرێ چاوەڕێ دەکەین و دواتر یەکسەر ئەو کارەی دەکەین واتە لە ناویان دەبین و دایان کوژین. کەواتە کاتێک دیک پرسیار دەکات کە دەستگیرمان کردن دەستمان خستن کۆنتڕۆڵمان بەسەردا هەبوون چ لە ڕازگۆیەکان دەکەین دەڵێ یا دەیان کوژین یا بەجێیان دێڵین و سڵڤەر پێی باشە ڕەئی وایە کەوا لەوێن دەرێت بیان کوژن. Silver tells Jake we ought to dash. Silver بەدێکی دەڵێتن ئەمە پێویستە فرانە کاری بکەین چ لە ڕازگۆیەکان بکەین. Kill all the honest men on board the ship. هەموو ڕازگۆیەکان ماشەڵڵا و هەر ڕازگۆی دەکەینە چەتە هەموو ڕازگۆیەکان لەسەر کەشتەکەی بکوژن بەڵێ ئەوە دروستە. Set the squire and the doctor free. دکتۆر و ئاغای ئازاد بکەن خۆ دەستگیر نەکرانە تا ئازادیان بکەن. Throw Mr. Arrow over the side of the ship. Mr. Arrow لەلایەکی کەشتێکی فڕێ دەنەخوارێ قورب بەسەرە بەخۆی دیار نەمایە مردیە سفڕی دەنەخوارێ هەرچەندە دەستی سڵڤەر و جەماعەتەکەی تێدایە لەوەی کەەوە شەرابیان پێدایە. Corrupt the captain of the Hispaniola. کاپتنی هیسپانیۆلا گەندەڵ بکەن کاپتن سمۆڵێت نەخێر کاپتن سمۆڵێت گەندەڵ نابێ. He's the wisest among all. ژیرترینی چیرۆکەکەمانە چۆنەوە گەندەڵ دەبیتن. Now let's have some rum. Silver دەڵێ ئێستاش بە هەندێک شەرابی بخۆین. Dick said Silver, I'll let you get it. دەڵێ دیک ئەمەن ڕێگەت پێ دەدەم پێت دەرێم پێت پیشان دەدەم چۆن هەندێک شەرابمان لۆ بینی. Here is the key. Fill up a cup and bring it up. دەڵێ فەرموو ئەوە کلیل بڕۆ خوارێ کوپەچی پڕ شەراب کە و بینەستەرێ لە بۆمان. ئەو جەجیم لێرەدا چی بۆ ڕوون دەبتەوە. I realized that this must have been how Mr. Arrow had got the drink that killed him. دەڵێ ئێستا کە لە بۆم ڕوون بەوە کە ئەو ڕێگەیە چۆن Mr. Arrow شەرابی بەدەست خستووە کە لە کۆتاییدا بووە هۆی مردنی. هەرچەندە ئەو مستا وەک پێشتر باسمان کرد کاپتن سمۆڵێت گوتی he must have fallen over the side of the ship. بە سێتنتی قسەی کرد گوتی بەتەئەکید دەبی کەوتبیتە لایەکی کەشتێکە و دیار نەمایە. بەڵام هۆکاری ئەوەی
طبعا سەرخۆش بووە و پێدانی ئەو شەرابەش لەلایەن کۆمەڵی سڵڤەریەوە بوو کە دەکرێت بان قەست لە بۆ کوشتنی ئەو شەرابەیان پێدابی دیار نەما کەواتە جیم ئەواتە ئێستا هەر لەناو بەرمیلە سێویە وا خەریکە عەڵقەکەمان تەواو دەبی هێشتا دەرناوێت لەناو بەرمیلە سێوی لە ئاخری دێتە دەرێ جیم چی دیکەی بۆ ڕوونبەوە لۆی ڕوونبەوە کەوا چۆن مستە ئارۆ شەرابی دەستخستیە چکە پێشتر دەیگوت no one knew where he could be getting the drink کەس نەیدەزانی ئەو کابرایە شەرابی لە چێن دەرێ دەینی Jim realized that while he was hiding inside the apple barrel کاتێک جیم لەناو بەرمیلە سێوەکەی خۆی حەشاردا بوو چی بۆ ڕوونبەوە Silver's clean galley نەخێر پاک و خاوێنی بەدبەخی ئەوە بە چاوی بینێتی چی لۆی ڕوونبەوە How Mr. Arrow was killed چۆن Mr. Arrow کوژرایە بەڵێ ئەوەیان دروستە بی That Israel Hans was Flint's first mate Israel Hand دەستەڕاستی فلنتی بوو نەخێر ئەوە Billy Bones بوو Flint's first mate بوو Israel Hans گەنەری فلنتیە وەڵامی ڕاستمان تەنها بووە بی We learned that dash from the conversation that Jim heard by accident when he was in the apple barrel. ئەمە چ فێر دەبین لەو گفتوگۆیی کە خۆی و شانسی خۆی جیم کاتێک چۆ ناو بەرمیلە سێوەکەی گوێی لێبوو چ فێر دەبین یا چمان بۆ ڕوونبەوە They couldn't be honest men on board the Hispaniola. هیچ پیاوی ڕاستگۆ لەسەر کەشتی هیسپانیۆڵان نمانە ئەوە غەڵەتە دواتر جیم ئەوەی بۆ ڕوون دەبتەوە There are still honest men on board the ship هێشتا ڕاستگۆمانە چکە ئیزرائیل هاند بە سڵڤەری دەڵێ Not another man of them will join us تەواو دەرێ پیاوەکانی وان هیچ کە نانە ڕیزیمە B Silver was an honest man Silver پیاوەکی ڕاستگۆ بوو نەخێر بەعەکسەوە was a dishonest man was a pirate How Mr. Arrow had got the drink that killed him Mr. Arrow چۆن ئەو شەرابەی هیناکە بۆ هۆی مردنی ئەوە دروستە Derek was the youngest man on the ship ئەها قوتابیان سەرنج بدەن ئەمە Derek نا بەڵکو گوتمان Dick was the youngest man on the board Derek کابرای فیکە لێدەرە کە گوتمان blew the whistle twice While Dick was gone I heard Israel speaking quietly to Silver لەو کاتێکەوە دیک دەڕوات ئیسرائیل بە هێمارشی بە بناگوێی سڵڤەری دەسرپێنی دەڵێت I heard him say جیم دەڵێت گوێم لێبوو دەیگوت Not another man of them will join us تەواو دەیگو هیچ کە پیاوەکانی وان نانە ڕیزیمە گرنگی ئەو قسەی لە بۆ چییە لە بۆ جیم و ڕاستگۆیەکان لە بۆیان ڕوون دەبتەوە هەموو کەسەکانی سەر کەشتەکەی گەندەڵ نەکرانە چکە دەڵێت تەواو با هیچ کە هەوڵ نەدەین هیچ کە نانە ڕیزیمە ئەوانی دیکە نابنە چەتە بە ئاشکراژ نەبین So I thought بۆیە جیم پێی وابوو There must still be honest men on boards هێشتا پیاوی ڕاستگۆ پیاوی پیاوانە و سائبوات لەسەر کەشتەکەی مانە بەچ بۆی ڕوونبەوە ئەو قسە بۆی سڵڤەری کە گوتی Not another man of them will join us پرسیارمان When Israel Hans said Not another man of them will join us Jim thought that dash کاتێک ئیسرائیل هانس گوتی هیچ پیاوی دیکەی وان نانە ڕیزمان جیم پێی وابوو کە هێشتا پیاوی ڕاستگۆ مانە There must still be honest men on boats هێشتا پیاوی ڕاستگۆ لەسەر کەشتەکەی مانە Moments later the moon started to shine down on me in the barrel کەمێک دواتر جیم هەر لەناو بەرمیلەکەیە ڕووناچی مانجی دەبرزشێتەوە مانگ لەسەر سەری جیمی دەدا و دەبرزشێتەوە And almost at the same time a voice shouted Lando تقریبا لە هەمان کاتدا کەسە کاواری کردگوتی وشکانی هۆ وشکانی ئەوە فترەی زۆرە لە ناو دەریا و ئاوێ دەڕۆن گەیشتینە وشکانی و پشوەچی وەردەگرێن یاخود ڕوونترەوەی بڵێم گەیشتینە دورگەکەی کەواتە کاتێک جیم لە ناو بەرمیلە سێوەکەیە ڕووناچی مانجی لێ دەدات و لە هەمان کاتدا کەسە کاوار دەکات دەڵێ گەیشتینە وشکانی قوتابیانی خۆشەویست ئەوە بوو کۆتایی ئەپسۆدی 4 chapter 2 بە ناونیشانی What I heard in the apple barrel جێبیستی چ بووم لە ناو بەرمیلە سێوەکە لەوانەی داهاتوومان پشتیوان بەخوای گەورە دەچینە chapter 3 کۆتا chapter لە ئەپسۆد 4 بە ناونیشانی I share the bad news هەواڵە خراپەکە بڵاو دەکەمەوە کە مەبەستی پێی ئەو هەواڵەیە کە جیم جێبیستوە قوتابیانی خۆشەویست ئەوەی دەستم ریمۆت شەتەرە طبعا هەر بەوەی هەموو جارێ دەست پێ دەکەین ڤیدیۆیەکەی و دوایش بەدزی دەستمان دەخینە ناو بەرکمان دای دەخین باوەڕمان بە ئیدیت و بەدەستکاری بۆ شتانە نییە هەر کە ڤیدیۆیەکە تەواو بوو یەکسەر ئەپلۆدی دەکەم لە بۆتان بە هیوای سوود ئینشاء الله و زۆر سپاس